نەبوونی کۆدەنجی نیشتیمانی و یەکگرێزی لە نێوان سەرکردایەتی سیاسی کورددا بۆتەوەی بەردەوامی کێشە ناوخۆییەکان مامۆستایەکی زانکۆ پێی وایە بۆ لێکنزیککردنەوەی سەرکردە سیاسیەکانی کورد بەستنی کۆنگرێ نەتەوەیی و دروستکردنی بەرێکی نیشتیمانی یەکگرێزی دروست دەکات. هەموو حیزب لایەنە سیاسیەکان بەڕاستی واز لە هەندێک بەرژەوەندی و مەساڵحی تەسکی حیزبی بێنن وا بکەن کۆنگرەیەکی نەتەوەیی واتە یەکدەنگی نیشتیمانی دروست بێ بۆ ئەوەی ئەو کۆنگرە نەتەوەیی ئەگە هەر چوار پارچەکان دەگرێتەوە یەکدەنگیکی نیشتیمانی بێتەکایەوە یعنی مەساڵحەیەکی وەتەنی بکرێ وا لێ دەکا یعنی وا دەکا بەرژەوەندی و مەساڵحەکانی میلەتەکەمان بەرەو پێش دەچێت. هاوڵاتیان وچین و توێژەکان پێیان وایە بەبێ یەکگرێزی نەتەوەیی پرسی کورد هەمیشە بەرەو دواو دەچێت تاکە چارەسەرش بۆیە خستنەوەی پرسە نیشتیمانی و نەتەوەیەکان بەستنی کۆنگرەی نەتەوەیە بە بەشداری سەرجەم سەرکردە سیاسەکانی کورد. هەموو مەسلەیەک لای کراوەکان وەکو مەسلەی ریفراندۆم و ڕاگەیاندنی سەربەخۆیی پێویستی بە کۆدەنگی نیشتیمانی هەیە چونکە ئەوە شتێکە کە بڕیار لەسەر چارەنووسی یەکە بە یەکەی تاکەکانی هەرێمی کوردستان دەدات لە گەورەوە تا بچووک و هەموو لایەنەکان بەشدار دەبن تێیدا و سود و زیانی بۆ هەموو لایەنەکان وەکو یەکتر بەسەر هەموویاندا دەشکێتەوە. بۆیە پێویستمان بە یەکخستنی نێوماڵی کوردی و گوتارێکی سیاسی یەکگرتوور لە نێوان لایەنە سیاسیەکانەوە پێویستمان بە ڕێکخستنی کۆنگرەی نەتەوەی هەیە. هەموو وڵاتێک هەموو بەتابەتیش لە هەرێمی کوردستاندا کە حیزب لایەنە سیاسییەکان بەیەکەوە تەباو هاوڕێی بن دەتوانن لە هەموو پرسەکاندا بەیەکەوە بە یەکدەنگی بتوانن هەموو ئەو قەیرانانە چارەسەر بکەن و بەرەنگاری هەموو ئەو پلانە نەحەزانەوە کە بەرامبەر بە کورد و کوردستان دەکرێت. لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بەهۆی ململانەی نێوان لایەنە سیاسیە کوردیەکان نەتوانراوە هەنگاو بەرەو پرسە چارەن و سازەکانی نەتەوەکەمان بنرێت بۆیە بە بڕوای چاودێرانیش دروستکردنی بەرەیەکی نیشتیمانی و نەتەوەیی دەتوانێت ئایندەی کورد بەرەو پێش ببات. توانا عومەر، کورساد نیوز، قەڵاتزە.